کوردەکانی گۆرانی لەیلی ئێمە پێشتر باسی مەلۆدیەکەمان کرد. مەلۆدی لەیلیمان بۆ باسکردن ئینجار هەمیشە وتومە ڕێبەرمان هەیە لە هەموو گۆرانێکیدا. ئەم ڕێبەری ئێمەش ئێستای گۆرانی لەیلی گۆرانێکی ئەزغەر ئیمانیە، ڕیتمی شەش چوارە هێماکان ئاشنان. ڕیتمی شەش چوارە مە بۆمان باسکردن کە ئەوەیە. شەشوارە و نووسەوە دوو لاکێشە لە ناو یەکدا لە کوردەکانی مۆزیک واتە کوردەکانی ناو لاکێشە گەورەکە کە بچووکەکە تەواو دەکەین، دواتر کوردەکانی ناو لاکێشە بچووکەکە دووبارە دەکەینەوە. ئینجا بە هەمان شێوەی پێشوو هەمووی دووبارە دەکەینەوە بۆ فێربوونی ڕیتمی یەک لەسەر دوو کوردی شەشوار بڕوانە فێرکارەکەمەش پێتان دەڵێن کۆتاییەکەش یەک خەت بۆ خوارێ واتە بەم شێوازە. سەیریکە ڕیتمی شەشوار و لاکێشەکان تەقریبەن ئێمە باسمان کردووە، بەس لێرەشدا هەر باسی دەکەین و جارێکیش مۆزیک گوشتەکەتان پێ دەڵێم بۆ چۆن چۆنیە. لێرە نووسراوە ئەمە دوو کوردە بۆ ڕێکخستناچکەوە خەتەی لێیە. ئەو دوو لاکێشەکە ئێمە مەبەستمان بوو باسی لێوە بکەین، بەسمان پێلو لاکێشەی بوو کە تو ئەلێرەوە دەڕۆین هەتا کۆتایی ئینجار ئێرە دووبارە دەکەیەوە. ئەوجار دێو دیسان لێر ڕادەڕۆیەوە تا کۆتایی ئینجار ئەو لاکێشەش دووبارە دەکەی، واتە ئەم لاکێشە جیاوازە لە لاکێشە پەچڕ پەچڕەکەی. ئەمەش تابیرە لەم لاکێشەی کە کێشراوە دوو لاکێشە ناوێکدا. ڕیتمی شەشوار پێمان وتن چۆنە، نیو کوردیش هەر دەزان چۆنە، نیو کورد لە ڕیتمی شەشواردا چۆنە. ها پێمان وتن ئاچاو یەک دوو سێ چوار پێنج شەش یەک لەو لە لێدە نیوەژ لە کوردەکە کە لێ دێت چکە ئێستا ئێمە لێرە هەمانە لە جی و ئێف هەمانە ئەوە ئەمشازە لەو لە نیوەژە. ئێستا من هەوڵ دەدەم جارێک ئەم گۆرانیە بڕۆم لە پێچایی بە بڕگەی یەکەمی بەم شێوازێ ئێرە مۆزیکە تا کۆتایی چاو دوو کوڕ بە ڕێکخستن. جار بەشقی کە دەڵێ ئینجار دێە خەتی خوارە لەیلی لەیلی ژش دوجار دووبارە دەکەیەوە و بامانشەوە کوردەکانی وەکو سەرەیە. ئێرەش بۆ مانگی قەسەم خەرمانەی دا دیسان ئەوویش دوجار دووبارەی دەکەیەوە دێرەکانەوە هەمووی ئاسانە، یعنی شتە چ قورسی تێدانە مۆزیکیش تەنها دوو کوردی سەرەتای تێدانێن هەمووی خۆیەتی هەتا دەگەینە خوارێ ئەم گۆرانی ئەم شوازە بەردەوام دەبێت لە کۆتاییەکەشدا یەک دانە لێدانمانێ بۆ خۆراش. ئێستا کانەگە مۆزیکەکە بڕۆینەوە یەک جار مۆزیکەکە دەڕۆین و ڕێک قفڵەکەی لێدەم ئەم شازە.